بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی نایابی ئەذکاری ئیمامی نەوەویە باسی ذیکرەکانی حەج ئەکەین، گەیشتووەتە فەصل فصل فی ئەذکاری الطواف. باس لە کاتی تەوافا ئینسان چ ذیکرێ بخوێنێ. ئەفەرمێ سوننەت وایە لە کاتی سەلام کردن لە حەجەری ئەسوەدا لە سەرەتای تەوافەوە کە دەست پێ بکەی ئینسان بڵێ بسم الله الله بسم الله والله أكبر اللهم إيمانا بك وتصديقا بكتابك ووفاء بعهدك واتباعا لسنة نبيك محمد صلى الله عليه وسلم. خوای گیان بسم اللە بەناوی تۆ اللە اکبر تۆ گەورەترین لە دڵی من بە ئیمان بە تۆوە بە تەسدیق بە کتێبەکەتەوە بە وەفا بەو عەهد و پەیمانەی کە لەبەردەم تۆیا داومە ئیتیباعی سوننەتی پێغەمبەرم کردووە صلی اللە علیه وسلم هاتووم ئەم عومرەیە یا ئەم حەجەیە جێبەجێ ئەکەم لە کاتی وفی رمله لە کاتی هەڕوەلەیە لە بەینی سەفا و مەڕوایە کاتێ بە سەریعی ئەڕوا لە سێ شەوتە هاوار کە اللهم اجعله حجا مبرورا وذنبا مغفورا وسعیا مشکورا ئەمە زیاتر بڵێ ئەمە دووبارە کاتەوە طبعا لە کاتی تەوافە و لە کاتی سەفا و مەڕوەیە ڕەمەلمان هەیە لێرەوە تەعبیر دراوەتەوە کە ئەم ڕەمەلە مەبەست لە سێ شەوتەکەیە کە لە ڕاکردن ئەکا لە کاتی سەفا و مەڕوە. ئەکرێ باسی تەوافەکەش بێت چونکە ئەم بابە بابی بە تەوافە کە ئیمامی نەوەوی باسی ئەکا لەو ئەشواطانەی کە بە پەلە ئەڕوا لە کاتی تەوافە ئەلەمانەیانە ئەم کەلیماتانە بڵێ اللهم اجعله حجا مبرورا وذنبا مغفورا وسعيا مشكورا. لە چوارەکەی ترا ئەفەرمێ لە شەوتە چوارەکەی تری تەوافیە ئەوا بڵێ اللهم اغفر لي وارحم واعف عما تعلم انك انت الاعز الاكرم. خوای گیان داوات لێ ئەکەم بە گەورەیی خۆت اغفر وارحم ڕەحم مەغفرەتی خۆت و ڕەحمەتی خۆت بەسەرما ببارێنە واعف عما تعلم ئەو شتەی کە تۆ ئەیزانی یا ئیلاهی لەو هەموو گوناهەی کە کردوومە بەرزم کردووەتەوە چیم کردووە چیم کردووە خوا لە هەمووی ببوورە إنك أنت الأعز الأكرم عەزیزترین و کەریمترین هەر تۆی. ئینجا بڵێ اللهم ومنهم من یقول ربنا آتنا فی الدنیا حسنە وفی الآخرە حسنە وقنا عذاب النار. ئیمام تەواوی ئایەتەکەی هێناوە فەرمووی تەواوی ئایەتەکە بخوێنێ. ئیمامی شافعی فەرموویەتی أحب ما یقال فی الطواف ئەوەی کە زۆر زۆر خۆشەویستترین لە کاتی تەوافا بوترێ ربنا آتنا فی الدنیا حسنە وفی الآخرە حسنە وقنا عذاب النار. دوعایەکی زۆر جامع و مانعە. خوایە هەرچی حەسەنەی دنیای پێم عەتاکە هەرچی حەسەنەی ئاخرەتە پێم عەتاکە لە ئاگری عەذابی نار ئاگری عەذابی ئاگر خوایە گیان وەقینا بمپارێزە. ئەم دوعایە دوعایەکی زۆر گەورەیە و جەوامعی دوعاکان. ئینجا لە بەینی تەوافە زۆر سوننەتە هەرچی ئەیەوێت لە دین و دنیا دوعا بکە. ئەفەرمێ ئەگەر کەسێک هات دوعای کرد جەماعەتێ پێکەوە بوون و ئەمەنە جەماعەت فحەسەن ئەوە باشترە. طبعا ئەمە لە وڵاتی خۆمانە زۆر کەمە، ئەگەر کەسێ چووبێتە عومڕە لەوێ ئەزانێ ئەوانەی کە لە مالیزیا و لەو وڵاتانەوە یەن زۆر بە تەرتیبیەن، یەکێکیان دوعا ئەکا ئەوانی تر ئامین بە شوێنی ئەکەن ڕێک و پێک زۆر بە مەزبووتی. بەس لە وڵاتی ئێمە هەر کەسە خۆی بۆ خۆی ئەوانە، بەڵام ئیمام ئەفەرمێ ئەگەر یەک کەسیان دوعا بکا ئەوانی تر ئامینی لەگەڵا بکەن لە پەنای کەعبەیا و پێکەوە تەوافەکەیان بکەن باشتر. حەسەنی بەسری حکایەت کراوە لێوەی ڕەحمەتی خوای لێ بێ فەرموویەتی لە پانزە شوێنە پانزە شوێنە لە کاتی حەجا ئینسان ئەڕوا دوعا زۆ زۆ گیرێ پانزە جێگەیە لەوێ فەرموویەتی کاتێک کە تەوافەکەی لە مولتەزەم شوێنێکە لەوێ کە چون ئەزانن مولتەزەم پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر دوعای تیا کردووە مەشهور وەهایە کە ئیبراهیم علیه السلام لەوێ دوعاکانی گیرا بووە لەوێ عەینەن و تحت المیزابی ئەگەر لەم مدەیە بینێتان بارانی زۆر باری شوێنێک هەیە ئاوەکە لە سەربانی کەعبەوە لێوە دەرەچێ ئەکەوێتە خوارەوە لە ژێر ئەو میزابە ئەو شوێنەی کە ئاوەکەی لێ دەرئەچێ ئەو بلورە با بڵێن بە زمانی کوردی خۆمان پلورەی ئاو هەبوو جاران ئەپەڕی لەسەر بانەکانەوە ئە لەوێ دوعا زۆر گیرایە ئینسان گەیشتە ئەو ئاستە دوعا بکە وفی البیت لە عامەتی بەیتە لە لای زەمزەمە گەیشتە لای ئاوی زەمزەم دوعا زۆر گیرایە لە سەفا و مەڕوە دوعا گیرایە. لە سەعی سەفا و مەڕوە کە یەیت و ئەڕۆی دوعا گیرایە. لە مەقامی ئیبڕاهیمە لەوێ دوعا گیرایە، لە کێوی عەرەفاتە، لە موزدەلیفەیە، لە مینایە، لە کاتی ڕەجمی سێ شەیتانەکەیە، سێ ڕۆژی ڕەجمەکەیە. هەموو ئەمانە مەوقعی زۆر گەورەی دوعان. حەسەنی بەسڕی ئەفەرمێ فمحروم من لا يجتهد الدعاء فيها، مەحروم ئەو کەسەیە بچێتە حەج لەم پانزە شوێنە دوعای نەکردبێ. لەم پانزە شوێنە مەوقعی ئەوەیە کە ئینسان دوعای زۆر بکا. مەزهەبی ئیمامی شافعی و زۆرێک لە ئەسحابی مەزهەب ئەوەیە قورئان خوێندن لە کاتی تەوافا ئەفەرموون سوننەتە، چونکە مەوضعێکی ذیکرە، ئەفضل ذیکریش بریتیە لە قورئان، ئینسان قورئان بخوێنێ زۆر گەورەیە. هەندێک لە کیباری مەزهەب فەرموویانە وەکو ئیمامی حەلیمی و ئەوانە فەرموویانە قیرائەتی قورئان سوننەت نییە، بەڵام ئەسەح وایە قیرائەتی قورئان سوننەتە. بۆیش ئیمامی شافعی ربنا آتنا فی الدنیای داناوە، هەم ئایەتی قورئان ئەیخوێنی، هەم ذیکرە، هەم دوعا، هەموویانی تیا کۆ بووت. ئیمامی جوەینی ئەفەرمێ یستحب أن يقرأ في أيام الموسم ختمة. ئیمامی حەڕەمەین جوەینی ئەفەرمێ وەها باشە ئینسان لە مەوسیمی حەجیا تا ئەگەڕێتەوە ختمێکی کردبێ، ئەوە ئەجرێکی زۆر گەورەی هەیە. اینجا لە ئەیامی مەوسیمە کە لەوێیە لە کاتی تەوافەکان یا محاولە بکە هەرچۆنێک کردبێ لە کاتی تەوافە ختمێ بکە، ئەگەر نا لە عامەتە ختمێکی جێبەجێ کردبێ. ئەگەر لە تەواف بوویەوە دوو ڕکعاتی نوێژی جێبەجێ کرد، سوننەتە دوعای زۆر زۆر بکە. ئەو دوعانەی کەوا نەقڵ کراون زۆرە دوعاکان، یەکێک لەوانە اللهم أنا عبدك ابن عبدك أتيتك بذنوب كثيرة، خوای گیان من عەبدی تۆم، کوڕی عەبدێکی تۆم، گوناهی زۆرم هێنا، وأعمال سيئة کردەوەی خراپەی زۆرم هێناوە، وهذا مقام العائذ بك من النار، ئەمە شوێنی ئەو کەسەیە کە خۆی هەڵەواسێ، خۆی پەنا ئەدا لە ئاگر، دەی فاغفر لی، خوایە لێم خۆش بە، انک انت الغفور الرحیم، تۆ هەر غەفوری، تۆ هەر ڕەحیمی، تۆ لێ خۆش بووی، یا ڕەبی لێم خۆش بە. ئەمە ئەو دوعایانە بوون کە سوننەت بوون لە کاتی تەوافە ئینسان جێبەجێکە، و وا باشە ئینسان کە چوو ئەو مەقامانە ئەگەر دوعاکانیشی لەبەر نەبێ ئەم بەشە لە کتێبەی ئەذکاری ئیمام نەووی لەگەڵ خۆیان بەرێ بۆی بزانێ چی ئەخوێنێ، چی ئەکا، لە کوێ چۆن ذیکرەکان ئەخوێنێ. داومە لە زاتی پاکی پەروەردگار ئەم کەلیمات و فەرمایشتانە کە لە حەزوریانا بووین بیکاتە چرایەکی ڕووناک بۆ دڵمان، دڵمانی لێرە پێ ڕۆشن کاتەوە، دڵمانی پێ ئاو بدا بە خواناسی و تاعەت. ئیلاهی بیکەرە ڕووناکی ناو گۆڕەکانمان. یا ئیلاهی داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، قبوڵمان کە یا ئەکرەم الأکرمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش شوێ ئەوش بوری، خوا لێمان قبوڵ کە.